سلطان لبی عزیزان و خوشحالان گشتی نوانه 29 لب کارسی از دیگم در وانیم رومان پژوهی که چهار وانه من کن ل کارسه که وانیم رومان بابتی کی زور زور گرین که کم بابت تو آن بلم ل هم مرسته کی زمان انگلیسی ده اگر ل همش آن بلا سلطان نو تو پنج جایه دیره بابت که گرینگی که خویلو داده بینید تو امال زمانی کردی ده تنها چند هم رازی که پیوندی دیاری گروانه بلام کتی اینه نو زمانی انگلیزی و تو انا بلام 20-30 تا 40 امرازی پیوندی من هی ام 20-30 امرازی پیوندی ها پیوست بپی شوینکان لرستک ده زایدن او شی کل پاشیان او دید بگنجانین لکردی ها او امرازانی که زور بکاری دینین لپیجناو دیار زیادر چین لی یان بی یان بوی یان لی امسیانه با بولا با او بولا بلام لگلیزی ده با دسته امرازی پیوندی لنیو ام دستانه ده امرازی پیوندی سه دانه معنی ات ان آن اگر لبیرتان بیت لگرامری لوانی دومی گرامر ده پوین دوم بویان سیم بو بسی ات ان آن ما کرد لگل کات دا بون من دمانود اگر بلی ساعت حوت دلی ات 7 o'clock اگر لگل مانگو سالا بو ان بکارینی سالا کر رابر دو ان بو بون من امانود ان فبریوری لمانگی دو دا یعن ان 2009 لدوزارونو دا یعن اون لگل روشگانی هفته دا بون من امانود اون مندی باشم؟ بمشوه بلام دینو هر اما امراز پیوندیانه که بریتین لعت ان آن ده توانی لگه شوینیش دابا کاریان بینین لوکیشن اتمن لوکیشن واتا شوین لعوانی پیشوده بلام پیوسته اگه دار بین شوینه که گوری بچو یکی دوره بینید داخره و یکراوه یکی دوره بینید روکشی دوره بینید ایر روی هیر سر و خوار و راز چپ بویه لینگزی ده تاو تاو وردی ده کنو دیاره اما لسر تو مفروض نیه یکسر لبری که تو زبطی که تو تاو چکه اما براسی پیتان بلن بلبر کردن حل ناوی بلبر کردن ده توانی لسان نو تو پینجی زبط که بلان ای او نو او ده سطا پینجی تری دمینه تو بوچی او ده سطا پینجی تری دمینه تو بو بکاره نا رسته زور بنوسی قصه زور پیاب که جه زور بگرید چونکه ام بکاره نانه لگل تایما زور خوشه لگل تایما نگاره لگل ساعت هر اته بس که هیده سر لوکیشن زار ورده جوازی که زیادتری اوید یعنی ما بستم اون یک لیتان قرص کمو زبط نکرین نخیر بلکو ما بستم اون یک غلطی شد گر با اصحای وری بگرید چون که تناد انگلیز خوش هن لکه تقصه کنن زوج آرام امرازانه بغلط بکارین یعنی که کن لجاتی که که تریان بکارین و زوج بلای و اصحایه بای امراز پیمه دیکن امرو من لپیش شد را خوانو مانو لگل کتا بکار منینا اصلا همان امراز لگه شنه بکاردین امراز کن من بریتین ل at in آن لکردی آتو این یعنی لا آنی جوات لسر دیاره من لا آن آدست بیا کم چکا آن تراده کی زار زار اصان تره باشن آتو این امینه تو که جوازی زور ورد یعنی لنیوانه ایشالله با جوازی کی زور ورد با تان زبطه کم و ایوش شتیکی و تان نمینه تو که للا تان آلاز بیا آن دیاره بکردی و بکردی پیتان بلم آن که تی پکر بینه کشتی گر روی هبید هم بر منالی لسر اوشتا اتو این یعنی لا آنج یعنی لسر اوشتا هر که تکشتیگ روی هبو لسر یعنی لجر آن بکر بینه بو لسر بانونه دلی on the floor یعنی لسر زویه که on the table لسر میزه که on the desk لسر رحله که یعنی چی on the page لسر لپره که هموی بنو تختو به هموی جریه سریه on the board لسر تخته on the oak street لسر شقامی oak ها خوش مالین لسر شقامی بنونه صد متری یعنی لسر شقامی 60 متری و امیج لسر لگل شقامه آن بکاره یعنی زور زور اصحایی و بزم آن زور واضحه یعنی پیز نکن زور بچینه ناقوله یا لبروی بیکره قانونو لمشل هشت اگر روی هبو سر و جر که تگویست بلی لسر وشته آن بکاره بینه نمونه که دا پیوتیتی my apartment is on green street بالا خانم یا شقه کم لسر شقه همی گرینه
باشە لەسەر شەقامی گرینە. هاتوو ئەندەمێنێتەوە تکە مێشکی صاف. مشکی صافتان حەزەکەم بە جوازنیان ئاتو ئەن سەرەتا لەگەڵ ناوی شار و وڵاتە ئەن بەکاربێنە. کاتێک گوتت لە ئەمریکا دەبڵێم دەژیم بڵێ I live in USA. کاتەویستە بڵێ لە ئەڵمانیا ژیم I live in Germany. کاتەویستە بڵێ لە تورکیا ژیم بڵێ I live in Turkey. کەواتە لەگەڵ ناوی وڵاتە ئەن بەکاربێنە. چی تریش؟ لەگەڵ ناوی شاریشدا ئەن بەکاربێنە. بۆنمە بڵێ in Erbil لە هەولێر بڵێ I live in Erbil لە هەولێر دەژمیان بڵێ I live in سلێمانیە لە سلێمانی دەژیم. یان بڵێ I live in Rotterdam لە هۆڵنداش. یان بڵێ I live in Britain لە بەریتانیاش. یان بڵێ I live in London لە لەندەن دەژیم. لەگەڵ ناوی شار وڵاتە ئەن بەکاربێنە. ئاها بەڵام ئاگادار بە کە دیتە ناو دەزگا و باڵەخانەکانی ناو شارۆبێ ئات بەکاربێنیت. تێگەیشتن لەگەڵ شارەکە بە گەورەیی ئن بەکاربێنە. بەڵام کاتێک بچووکتری دەکەیتەوە دیتە ناو باڵەخانەکانی ناوەها باڵەخانە و دەستگای حکومی مشانە بە ئات بەکاربێنی. ئەنی بۆن من ئەگە بڵی لە زانکۆ دەخوێن بەوێ بڵی ئایستەدی ئات یونیڤەرسیتی. ئەم غەڵەتەم زۆر زۆر بینە. مەڵێ ئایستەدی یونیڤەرسیتی هەڵەیە. ئینگلیز لێت تێگا کێشە نیە بەڵام لە ڕووی گرامەریەوە هەڵەیە. جوانترە بڵێ I live at university. کەواتە بۆن منە تۆ لە شاری سلێمانی دەژی بڵێ I live in سلێمانی but I study in ناوی زانکۆیە بڵێ at ناوی زانکۆکە. باشە یعنی لەگە شارەکەدا ئەن کە هیتە ناو دەستگایەکی ناو شارەکە و ئات بەکاربێنە. ئەمە بزانوات کەواتە ئەگەر ڕووبەرەکە گەورە بوو ئن ئەگەر ڕوبەرەکە بچووک بوو بیکەر ئات. ئەمە ئەمومە مۆزوعمان تێگەێنێت. بۆن منە دەڵێ ئەن ئاتنس لە وڵاتی لە شاری ئەسینە یۆنان. یان دەڵێ یان چیتر بۆن منە ئاددە مۆڵ ئەها چینە باڵەخانە بوو بە ئات بەڵام لە شارەکەی ئەنە. باشە ئەمە وازەها. جیاوازێکی تر لە نێوان ئات و نامە جیاوازی یەکەمیان بۆ ئەن لەگە شوێنی گەورەدا ئات لەگە شوێنی بچووکدا. تێنەسەر جیاوازێکی تر ئات بۆ شوێنی زۆر دەقیقە بێت. ئەو توێتی ئات فۆر ئە پۆینت لە پۆینتە یعنی لە خاڵێکە لە شوێنێکی زۆر دیاریکراوە. بۆن مناڵی ڕێک لە بەردەم دەرگاکە هەوەساوم ئات بەکات یعنی لە نقطەیەکی دیاریکراوە. باشە ئەی ئن ئن لە ناو ئن بۆ ئینکلۆزد سپەیس بەکاردێت. واتە شوێنی داخرا بۆ منە لە ژوورێکدا چوار لای داخراوە. وایە ژوور کاتە بێ ئینکلۆزد سپەیس. ئینکلۆز یعنی داخراوە. زۆر جار بە نامە و زەرفی نامەش دەڵێن ئین کلۆزد بۆی لەبەروی داخراوە نا زەرفی نامەوشت. کەواتە ئەگەر خاڵێکی زۆر دیاریکرا بوو مۆقع و شوێنێکی زۆر دیاریکرا بوو ئات بەکاربێنە. ئەمما ئەگەر شوێنەکەت ئین کلۆزد بوو واتە داخراو بۆ ئەملاولاکەی ئن بەکاربێنە. نمونە ماچ ئن دە دراوەر لە چەکمەجەکە ئە چەکمەج هەموو لایەکی داخراوە. ئن دە بیلدین لە باڵخانەکەی باڵخانە و خانوەڵی چی ئن. باشە ئن بۆ لەپەری چواردەوریان داخراوە. بەڵام ئاگادار بە نەڵی بیلدین بەشێکە و لە ناو شارێکەوە ئات بەکارێنم تکایە ئەو هەڵەیە مەکەن لەگەت دەستگا حکومەکانە ئات زیاتر بەکاربێنن. بەڵام کە چیتە سەر خان و ئەم شتانە ئن بەکاربێنە. بیلدینیش واتە خانوەکەم باڵەخانەکەم. ئن دە لیڤین ڕووم لە ژووری نیشتنەهان لە ژووری میوان بورن لە ژووری میوان و شوێنی لیڤینە لێی دانیشیت. لیڤین ڕووم ئەها ڕووم هەر چوار لای داخراوە ئەنی لەگەڵا بەکارێنە. هەمان کاتە ئات ئەڵێ ئات دە دۆر یعنی ڕێک لە بەردەم دەرگاکە. ئەمە ها پۆینتێکە پۆینتێکە خۆم بڵی دۆر ئەمە نیە بڵی چوار لای دیوارەکەم چوار لای دەرگاکە گیراوە ئەنی لەگەڵا بەکاربێنم. نەخێر مادام پۆینتێکی زۆر محەددە ڕێگەڵی لە بەردەم دەرگاکە هەڵی ئاتە دۆر. بەڵام ئەگەر بڵی لەسەر دەرگاکەمدا هەڵی تەقم لەسەر دەرگاکە کرەبێ ئەوم بەکاربێنی. I knocked on the door تکایە تێکەڵاو نەکەن تۆ لەسەر دەرگاکە بی جیهر لە وەک لە بەردەم دەرگاکە پۆستیت. ئەڵی ئەت دە ئینترانس. ئینترانس یعنی دەرگای دەرەوە ها ئەو خاڵی گیتە ژگرۆتی بۆ بینایەک بێ بۆ ماڵی خۆت بێ پێڵێن ئینترانس لە ئینتەرەوەدا ئینتەریانی داغڵ بوون و چونە ژورۆ ئینترانسی ژواتە نقطەی داغڵ بوون. ئەت دە ئینترانس واتە ڕێک لە بەردەم خاڵی چونە ژورەوە. ئات مای پلەیس یعنی ڕێک لە شوێنەکەی خۆم. باشە بۆن منە لە تۆ مامۆستایت لە ژووری مامۆستایانە مێزێکی تایبەت بخۆت. ئەڵی ئات مای پلیز یعنی ڕێک لەسەر مێزەکەی خۆم نا شوێنەکە دیاریکرا.
کەسێکیت کەسێکیت بۆ نمونە لە کۆمپانیاەکەی شوێن شوێنێکی تایبەت بە دیاریکراوتێت شوێنێکی دیاریکراو بەخاتتێ مێزێکە یان شوێنێکە تایبەت قڵی ئات مای پلەزیانی ڕێک لە شوێنەکەی خۆ عەبدەمەڵمان باس کردوتمان شوێنە دەستگاکانی ناو وڵاتە شارەکە ئات لە گڵاو بەکاربێنە ئات دە ستۆر لەگەڵ تکای لەگە دوکان و بازاریش ئات بەکاربێنن ئەن بەکاربێنە مەڵە شوێنەکە داخراوە بۆیە ئەڵێم ئەم وانەی لەگەڵ کاتە زیاتر ڕاتیت خۆستۆریش هەر چوارلای گیراوە بەڵام نە لەگەڵ ستۆر و شوێنی بازارکردنە ئات بەکارێنە لەگەڵ شوێنە دەستگای خوێندنەکانە مەکتەب هەزان کۆیش هەرچێکە لەو بابەتانە پاشانەها بەستۆپ مۆقیفی پاس شوێنێکی زۆر دیاریکراوە پۆینتێکە ئات دە بەستۆپ ڕێک لە مۆقیفی پاسەکەم بەڵام کاڵی ئینە کار ینی لەناو سارەکەم یخۆ لەناو سار سار چوار دەوری گیراوە یان دڵی ئین دە یارد لە حەوشش چوار دەوری گیراوە کاتەمە جیازی بریتی بوو لەوانەی گرامەری ئەمڕۆمان وانەیە کە هەتا پڵی گرنگە تکاتان لێکم تازە بتی بکەن چونکە کوردم بە وەرگێڕیشەوە بینیمە غەڵەتێکی بێوێنە ئەکەن لەم بەکارهێنانی ئامڕازی پێوەندیان هەرچەند لە پیجەکەش زۆر جار جیاوازیان پۆستەکەم بەڵام خەڵک هەر غەڵەتەکە ئێوە هەوڵدەن لێرە بێ و تاو غەڵەتتان کرد بەس ئیتر غەڵەتەکەتان چاکەن و لەسەر ڕاستەکە بەردەوام بن بەسەرعی بۆتان مراجعە دەکەمەوە بۆی سوودی زیاتری دەبن یەکەم زۆر باسی ئۆنمان کرد وتم هەر شتێک ڕووی هەبوو سەری خوار و ژێر کاتەویست بڵێ لەسەرۆشتە ئۆن ئۆن دە فلۆر لەسەر زەویەکە یان ئۆن دە پیج لەسەر لاپەڕەکە یان ئۆن دە ستریت یان لەسەر شەقامەکە ئات و ئون وتم کەمێک وردن ئەگەر ناوی شار و وڵات و ڕاستەوخۆ چاو بن و قێنە و ئون بەکاربێنە چاو بن و قێنە و ئون بەکاربێنە بیری لێ مەکەرەوە خۆ ئەگەر دەستگایەک بوو جگەل لە دوکان و بازار باشە دەستگایەک بوو لەناو وڵاتەکەتە لەنەبوو لە ناو شارەکەتە بۆ دەستگایەکی خوێندنە باشتانە ئات بەکاربێنە بۆنە بڵێ ئن ئەربل لە هەولێر بەڵام ئەگەر ویستت بڵێ لە جامیعی سەلاحەددین بڵێ ئات سەلاحەددین یونیڤەرسیتی باشە جیاوازێکی ترمانەوە بۆ بژیت ئات لەگە پۆینتە لەگە شوێنی زۆر دەقیقا بەکاربێ بۆ نەکوتمان ئات دە دۆر یعنی ڕێک لەبەردەم دەرگاکەیان یان ئات دە ئینترانس ڕێک لە بەردەم نقطەی داغڵبوونی چوونە ژوورەوەدا بەڵام ئێن لەگەڵ ئینکلۆزد سپەیس ئەوەدە شوێنی داخراوەن مەدەڵێ ئین دە لیڤین ڕوم لە ژوورە لە ژووری دانیشتن یان ژووری میوان یان ئینە کار لە ناو سارەکەدا خۆشەویستانەما بریتی بوو لە وانەی ئەمڕۆمان کە وانەی ژمارە 29 بوو لە پێیجی ئینستاگرامی کوردینگ فەیسبووکی کوردیش ئینگلیشەوە لەگەڵتانە بووین هەروەها پەڕی نوێمان لە یوتیوب کردوتەوە هیوادارم سەبسکرایبمان کرد لە ڕێگەی کوردیش ئینگلیش کە هەمان لۆگۆی ئینستاگرامەکەمان هەیە هیوادارم سەبسکرایبمان کرد لەوێ بەشداری بکەن لەگەڵمانە و بینەری ڤیدیۆکانمان بن کە ئینشاءەڵا بەپێی کات ئەوانە و ئاشتی زۆر زۆر بە سوودی تیادانەنین ئیتر ڕێزمان قبوڵ فەرمون هەتاوانی داهاتوو خواتان لەگەڵ بێت